مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە یاری وەفدێ کە پێکهاتبوو لە ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی پارێزگا و چەندین بەڕێوەبەری دام و دەستگا حکومەکانی شارەکە سەردانی گەڕێکی ڕەحیماوەیان کردو بەمبەستی لە نزیکەوە ئاگاداربوون لە ڕۆژی هاوڵاتیان و کێشە و کەم و کوڕەکانیان لە پرسراوی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاندێمەوە کە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە لە ناو جەماوەری خۆماندابووینە و لە زەماوەردا نابڕێن و ئامانج لە سەردانەکەشمان بووە لە نزیکەوە ئاگاداربوونە لای کێشە و کەم و کوڕەکانتان و هەوڵدان بۆ چارەسەرکردنیان هاوڵاتیانی گەڕەکەش چەند داواکاریەکیان خستە ڕوو لە بەرامبەردا لێپرسراوی مەڵبەند و وەفدی هاوڕێی بەڵێنیاندا با پێی توانە چارەسەری کێشەکانیان بکەن و هەوڵی زیاتری خزمەتکردنی دانیشتوانی گەڕەکەکە بدەن لە لایکی دیکەوە لێپرسراوی مەڵبەندی کەرکووک سەرپەرشتی کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ لێپرسراوانی کۆمیتە و بەشەکان و لێپرسراوی بەشی هەڵبژاردنی کۆمیتەکانی کرد لە کۆبنەوەکەدا لێپرسراوی مەڵبەند باسی لەوە کرد یەکێتی پێباشە بەشداری لە حکومەتی داهاتوودا بکات و حکومەتێکی بنکە فراوان پێک بێت وتیشی نوێنەرانی خۆمان ڕاستپاردووە و بەڵێنانەی کە بە جماوەرەکەیانداوە جێبەجێ بکەن و بەدەنگ داواکاریەکانیانەوە بچن وتیشی یەکێتی ڕۆڵی دیاری خۆی هەیە چ لە حکومەتی فیدراڵیان لە حکومەتی هەرێمدا و هیچ لایەنێکیش ناتوانی ئەو ڕۆڵی لەبەرچاو نەگرێت و هەمیشە یەکێتی باوەڕی بە دیموکراسی و مافی مرۆڤ هەبووە و لەو پێناوەشدا قوربانی زۆری داوە و هەمیشە کاری بۆ بەرژەوەندی باڵای گەلەکەمان کردووە و قوربانی بە بەرژەوەندیەکانی خۆی داوە سەبارەت بە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش کە بڕیارە لە ساڵی 2014 ئەنجام بدرێ ئاسۆ مامەند وتی پێویستە بۆ هەڵبژاردنانە خۆمان ئامادە بکەین و کەسانی لێهاتوو بوێر و خاوەن بڕوانامە و بەتوانە کاندید بکەین کە بتوانێت سەرسەختانە داکۆیەکی لە مافەڕەوەکانی گەلەکەمان بکات دوای دیداری لەگەڵ هەرێک لە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و جێگری پارێزگار